بنابی خوای بخشندی مهربان لآو هوا سازگار و خوش و دل رفینکی که بویه های پیگیاندن و آراست کردنی کی جوانی مولوی تاوگوزی و دوباره لگل تانم القی دوم یا بشی دومی برنامه کم که قصه کردن لسر عنبریاد یا هم خوشویستی و محبتی مولوی بو عنبر خاتونی خیزانی دریجه پیدا دین که لالقی یکم دا لبشی یکم دا تیشک یک من خسته سر جوانی و یا خوشویستی مولوی رنگ دانوی خوشویستی عنبر لشعری مولوی دا لگل جنابی مامستا همایان صاحب نوسرو رافکاری ادبی بشی دومی جهر به همان شو دریجه پیدا دین بزانین ام خوشویستی و عشق و سوزی مولوی با خیزانکی لچیه و چون چونی سر چاوی گوتو ماما سنگان دوباره سپاس تکم که ام جارش من دومان کردی خواب ها دست باتو زور جار سپاس تکم جنابی ماما سا زور جار بحث کردن لجن یا لخیزان لکوملگا پیش کوتو کن او کوملگانی پیشوتر جوری لعیبه و لکمی بوا یعنی پیاو بلای ننگی بوا که بله خیزانه کم خوش روی خیزانه کم هاو تای منه هاو یکسانی منه بجای لجور کم بلا مولوی پیچوانه همو شاعرانی تر زور جوان باسی انبر خاتونه که اما جرعت بوا یام چون که مولوی پیچوانه همو شاعرانی تر و توانیتی بوشه و قولا بازلا خوش رویستی انبر خاتون که مولوی دو هکار هبون که یارمتی در بون به تصوری من و اویک صل نکات ول لویک جنابت بتاب و یا با قدر کراو ناود بود یکی چند بونی او طریقتی که او منصوبی بود یا سالکی بود که طریقتی نقش بندی بود که هر همویان اهلی ادب و اهلی جوانی و جوان پرست یا جوان پسند بون او یکی گوله ها کاره کن دیسانیش حز ترسم توزه لزیاده روی بلکه هن بقصه کن و جنگ هورامان ناو هورامی توزه لو تایبت من دیه یعنی لو شتا گشتیه در اچه و کامل صفاتی تایبتی هن لناو چکه ده اینجا نخوشیه که ادبی هی تا ایسی شاتو خلق یعنی او هموشتا جوانه انویسه للای خوی خوی تلقی نکه که اما باش نکه اینه نویسی یعنی به یکی که که به یکی نه باش نکه اینه نویسی یعنی او پیوای جنکه به بشته که ام ایستا مولوی نالم اشته گو کشتی ناو مالکانی ویتر تامود اینه که وای نیو خوشیر با کوانتر نویسی جنکه ایچی جان اکاتو لکوانتر اکو اما نخوشی بر راستی با جوری که ل نزانم اگر اصلا هر خوشویستی نبی واشتی که کس بزار هیچی پی نمیسره ولی هم اوی مولوی هینی تیانیه زیاده روی تیانیه چون که کات وکو پی موتی مولویش یکی که لطخمکانی که پیک و خزمت به ازمونی شعری مولوی اکن چون که کات مولوی که با گلیکی جنوسه که با نویجی جنوسه که با تزبیح که تزبیح چی آخر تو تزبیح چی شعری شعری آوائی با بنوسره يعني او تسبيحي كشيخ داواي لي كا بياته امام تسبيحه يعني شي على بيبا مثلا جوج مردني خمكان بفيلم اسكان بس انت شي لازم بالتسبيحه هيك اخ خو كارك تسبيح مثلا بنجي غوروي يكي درا غوروي يكي شكا بله بيالي يكي شكا غوروي يكي درا اما تيرواني ام بشرانا بو او پرچه گردونیه ای که او پرچه سروشتیه ای که پیکا و گره انناوه انور ایجا ولم انور کاریگری تحصر اسخانی لسر مولویه یه جا ایتر نزنم است خویم وینه ایمان لبرده معنیه ایا جوانیه خیلی بوا نرمونیانیه خیلی بوا نسکیه خیلی بوا مهربانیه خیلی بوا اخر خو گرنگ تو مولوی اما ازمونی شعریتی بیخره لاوه ازمونی کلامی ابینی لفضیله و مرزی و فوائحه هراب حجره و زاویه او سردمه فارس و ترک و عربه کات یعنی لفوائحه که لحوشانیش تا زور زور گرنگه کانه های اینجا نامکانی اخوینی تو علی آخر که اما فارسیه که به هر حال سورانیه که و زمانه جافیه که خومن به هر حال
اي ام نامه عربيانه كده نامن كو سر سرامين يعني نامه يكي نوسي و چوار پینز لافره نقطه تيانيه بله بله ان هر زمان بو خوی لای مولوی هر وکو انبر ناسگه یعنی مولوی خوی دیاره یکی تایبتا با روای من لعدبی کردی دا خو من هر وکو او قلم روی زمانی که من هورامیم حزم لی بیمه پیش مولوی خوانی چندان شاعری گوره گورین وکو بیسارانی وکو سیدی وکو شیخ مصطفی تقطیعی بلام دهنانکانی هم زیان و او دو خطه او طریقتی که اولی گرتوه اینجا شاعر كان وعاشق كان زور زار وتمان ميخا بسرانا او يجيك لو ميخانيه كبسرانيتي ميخي كالتوري عيبك باسي خزانه كتكي بلام ام لشعر كان بناو بناو ببونه بتام ازانين مسالك عن برا بناو لشان شوين هكا دار كوتو انجا صليشي لو انا كدوتو شعري بوجني كي جنوسي وكو بيموتي او ماچهر خانمه او امنه خانمه او امنه خان هر هراغه علی بیستو تا دردکانم بیستو یعنی توییت دردکانم بیستو یعنی تویی همو یعنی سر یعنی لداو درد درد نخوشی علی لبرو کتو هاتی اوان نامینن درمان و درد که با عاشق و معشوق با تیوریای محوی علی شونم به ابه کدی ابه بروه حالتی شونم حالا درد تو دردخانم عاشقن به تو که درمانی بویا که تو یه درد من آمینه که تو یه درد من آمینه بله او باج نیتری نوسی وزایت بام با ما مستقل القی یا لبش یکمی برنامه که من بس لواکر که مولوی تناند ملک الموت یا که ایما هر بناو هنانی موچر که بلش منعه اترسین و هنائی که گونجه نشیایش من دابیتا پال یکی ل اوانی که خواهی گوره با راپرانی ایشکن قضیه مرگی دعوت ملک الموت بلان مولوی هندک گشبین و جوان رو که چون همیشه مولوی مرگ خواز یک بود یعنی بجای لجورکن مرگی به درگای چون با جیان یکی جوان تر و برفراوان تر و یعنی کردوه با قصه جناب تنان ملک الموتشی با باغوان یک چون دوه که خزمتی نمامکان و درختکانی دروبر و میوجاتکان بکن پیم خوشه بزنم که تنانت با خوان آمان جی امه بو اوی لداهاتو لجوانی کانی انبر خاتون هشتان نوکانی داهاتو برخوردی لگلاب کن بی بینن یا بی بین نو تنانت انبری وکو تو یک چند و لقب لکه بو اوی برهمی جوان تر پیشم داتو پیم خوش اللم لعنه و زیاده خسن باو که و کامه یو شعری که مولوی ناشتن یا مردنی عنبر خاتونی به ناشتنوی تو وکی دانه ها بله ولی یکی شعر عنبر شینه که انجا یادم بیت بزانم لیره دیاریم کرد که دواتر قسمان کرد هر او اینه او لامان جی بردوامیدن با چیروکی اوینداری ها و دنیایش به مرگی کسی کتایی نایه ایوه بله عشق پایه داره معدومیش بروه و انبریش بروه اما ایمه میراسی آدمی من هیه ایمه لآدم و ارث من بردوه من ملک بودم و فردوس برین جایم بود و حافظ ایله که آدم منی هناآوت ام خراباته که هردم لبوماوی صفاتی پیام یکی لوانه که ابی هم انجام عنبری شکات به دایکانه توی جوانی کن من بروم وای مثلا اле اینجا تئویلشی عرفانی و بردوام بونیش ایا بجیان باوی که مرگ لجیان جیان آبیت او مرگ لجیان جیان آبیت او بله اле چیش بی هم دردن در اونجا خم کیل او بالا و چهره و خال و زلف لیل تومی سرو گل و نوشه و سنبول شانش با خوان اجل و روی گل و توی گل تا دیسان ارقیس و مدارابو نکام و هر ده چمن آرابو یعنی اما لهمو شعرکان یا که بو شیوان نوسیونی لراستی دا او شعرانه که مقسمان لسر کردن و دوستان به انبرشین هنونی لهر همو یعنی تأویل یکی جوان تر مثلا سر دعایی پیم خوش شورای عاشورا باز کهید مثلا شورای عاشورا لکلتور یکی تواوی شین گیری
یکی لە مەذهبەکان تەبەنی ئەکاوە پێویستەکە هەمیشە شیوەن هەبێەوە تەنانە دەمیشە خوێنی ژەبێەوە پایەداری دەوڵەتیشیان لەسەر لەخۆدان و ئەوانەیە شورای عاشورا لە پیتیشی نایە شورای عاشورا شعرەکە زۆر هەڵەگرێ هەر ئێستا خۆمان دوێنێ دەی محەڕەم شەهید بوونی ئیمام حوسێنە مەولەوی زۆر زۆر جوان وێنای خەم و خەفەتەکەی خۆی و سەردەمی کەربەلامان بۆ وەکوڵێ تێکەڵ کێشەکەیان بۆونە تێکەڵی ئەکە ئاوێت هەیەەکە من شارەکە خوێنمەوە جەنابیشت ئەوەی کە پێویست بکە ئەفەرمێ شورای ئاشوران دیسان بەزمش بەست محەڕەم ئاما محرەم شینە دەست ئەو خەریک نەچۆڵ شاری عەدەمدا من نە کەربەلای سارای ماتەمدا ئەو یەزیدی مەرگ و ئەسیر بەردە من زادەی زیاد خەم یەقین کردە بازاڕن وادەی مامەڵەن ساقی هەی بگرە فانی وەی بدەباقی ڕۆح حوسێن ئاسا فەردا کە ڕۆ بوو داخۆم سەرجەکۆ لاشەم جەکۆ بوو وێنایەکی جوانەکە سەری ئیمامی حوسێن ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ بەدەستی کۆمەڵی هەرچی و پەرچیە بلێ بۆ شام لاشەشی ئەکرێتە ژێر سمکۆڵانی ئەسپەکانی عوبەیدوڵای کوڕی زیادەوە و تێکەڵ بەو خاکەی کەربەلا ئەکرێ کە مەولەویش دەڵێ منیش نازانم ئایا سبەی دوو سبەی سەرم لە شوێنێکا لێ ئەکرێتە و لاشەم لە شوێنێک ترا محەڕەم و مەحرەمیش کە دوو شەند جیناسێکە لە یەکۆ نزیکن زۆر جوان وێنایانەکە مەشەدێکی توراسی ئاینی و مەذهبی کەلتورێکی کەربەلایی هێناوەتە شێعرەکە ئەگەر زۆر ورد نەبینەوە ئەڵی هەر هیچ پەیوەندیەکی بە ئەنبەرەوە نییە بێجگە مەحرەمەکە ڕاستە یعنی تەواوی شێعرەکە تەنها محەڕەمەکە هێناوە ئیشی لەسەر وشەکلیلیەکان سەیرکە محەڕەم ئاشورا کەربەلا زیاد یەزید سەر لاشە هیچ شتێکی لە ڕواڵەتە پەیوەندی بە بڵێن ئەنبەری بەڵام یەکێکە لە هەرە شێعرە بەهێزەکان بەدەر لەو لێکدانەوە و دراوانە من کاتی خۆیشی ناردم بۆ گۆڤارەکان وە چاپیش بووە و دوای منیش خەڵک ئیسفادەی لێ کردووە بەڵام ناوی مەزدەر و سەرچاویان نەبردووە مەولەوی خۆی و ئەنبەر پێکەوە خۆی و ئەنبەر پێکەوە بە زیندوی حوسێن تەشبیهەکە یانی حوسێن سەرەکەی ئەنبەرە لاشەکەی مەولەویە سەریش ڕەمزی مانەوە و زیندوویەتی ناسین نەناسی تۆ بە بێژن نەناسی ئاڵێن سەر ناسە سەرت نەبێ کەس نادناسێتەوە سەرت نەبێ کەس نادناسێتەوە من بۆی ویستم ئەو لێکدانەوانە لە ناو دیوانەکان و ئەدەبیاتی مەولەوی ئێمە دالای مەولەوی ناسان لەسەری نەوەسان نازنامەی من تۆیە بوونی تۆیە بەڵگەم چیەهۆکاری زیندوێتیشم هەر سەر چووکە سەر پەڕاندن و پەتکردنە مل کۆتایی بە ژیانی تۆ من ناناسرێم ئەمە یەک کە تۆ سەرمی لێم بوویتە تۆ ئاخۆ بەیانی لاشەم لەکوێ فڕێدرێ مرۆڤ لە کۆمەڵگای سەردەمی مەولەویدا دوای ژنەکەی بێقیمەتیش بووە هەر لە ڕووی خزمەتی هاڵێ خوا پێکەوە کەماریەڵێ ئەگەر لە کاتی پیریە داوای باڵای یار بکەم حەقمە چونکە پیاوی پیر کە دایم ئاسا پێویستە بەسمی بە ئاسایە بەڵێ ئەمە یەک شورای ئاشوراکەی مەولەوی ئەگینا ئەو شێعرە ئاوا وەکو بڕووی بەسەریا هیچ شتێک پەیوەندی بە ئەنبەرزانی ڕووداوێکی مێژووی ئەگەر پەیوەندی نییە بە ئەنبەرەوە ئیلا ئەنبەر نەکەی بەسەری مەولەوی چون کەس بۆیە ئیشی کەم بەسەرەکە یانی پێکەوە واتای بوون واتای حەیات واتای زیندەگی من و تۆ بە تۆ من ئەناسرام ئەگینا کە تۆ ڕۆشتووی لەم ئاشورایەدا بۆ ئێمە بۆ من تۆ وەکو منت وەکو لاشەیەکی بە جێماوی ژێر جە و روستەمی زەمانە لە سارای ماتەما هێشتوێتەوە تۆ خۆت چوویتە شاری عەدەم بەڵام منت لە سارای ماتەمدا هێشتوێتەوە لە کەربەلادا سەر شناس پێکرد شناسی مرۆڤ سەریەتی ئینسان بە سەری داناسرێتەوە مەولەوی ئەیەوێ بڵێ من بەبێت تۆ هەم بوویەکی نەناسراوم دووەم بێتۆ من مردنمە یانی مانای ژیانم بە تۆیە ئەگینا من تۆ لێبیتەوە هیچ کەڵکێک دیە ینی دەلیلێ نییە بۆ ئەوەی کە ئەژیم یا ناژیم دێتەوە سەر ئەم مامەڵەیە لەگەڵ خوادا کە ئینسان سەری سپارد بە بە خوای خۆی
انسان سری بخشی بخوای خوی انسان چوی سردار بخوای خوی چونکه من ابناکا بلاشه یاکه لی بوتو پیر یکی چمانویتی من ابناکا خواکا چاوی لیستند بوتو اله لطفی لگلا کردم چونکه دیده سر ارشی دیده سر کافین او جای منافین ال دوای شافین کاتکه کیه دبی زورین نکا بلام بو امیان معامله اکا لگل خواه معاملان ساقی باشه وعده معامله همو بهشتی باقی دنیای لبرانبر انبره ای لبرانبر اشتگانی که اینا پیموی او حسابی حشریش که ایله هیچ هاو اوانه اینه چون اله پیموی تو دوای قربو نکا زور دوای قربو که نکا بلان بو ام اله وعده معامله تقیده هل سان ولی انبره دیستندوم بهشتی اه لانبره دوای باقیه که لوانی که دوای هیچ شتگی که نکا هی که لو شیرانی لروالتا هیچ نیه یعنی اما جدان بر حدث که میشوی بلام لراست قینه دا و من او یعنی با یکم جار او راوانم لدیداری مولو یک دو لکتب کما هی لگوفارکان ابلاو کراو تو خلکی آزاد لیه با لینا با ناو ایا ناو نایا که شما نیه او چون که من هرچی لسر او شعره او سام یعنی نمزانی يعني إلا أبي أشتي كودي هي كهبي غرينتر لوي كأم شتاني أنا والراس مولوي أو أنت عن بري خوش بيستوا بوشي هولينا داوا استا شاعراني كلاسيك حسابي أبجديان زور زور تياقول بوتو يعني بيا خود يكي كلاني أتوان بلم لصد بارتش شعرة منالك تولودي كردوا نوسيبيتي كسيك مردوا نوسيبيتي يعني هرش روداوكا بوا بيا خود بفارسي وكرديش بحسابي أبجدية جي كردوتو بوشي مولوي هشت بارتش الشعر وكو جنابش اللي دروي برنامك عماش بكر لشوانا كان يتيشا هولي داو بقريتو سر أم تراسا يام سر أم خوش رويسي بو أنبر بوشي بحسابي أبجدية صالي وفاتي عمبري تو مالنا كدو خود هيج چي علي لو باري من يشي لو شعراني لعنبر شينا كان دا هولم ما رنعك أو نزيقنا أبويا ولا بروار يعني بأقر لو بروار أوي كالي ناعلاج خاما بنام بردوة بر خاما لشوين كالي يك فرقم كر وروي نامه دا إيسا ديدي دل ديوانا كيويت نبيخي أو دا مجيلو بيت نازانم نبيخي أو دا بخينا وسر شكلي دوسيني كلاسيكي خوي رينوسك آيا إما لري كودي أبجديك وحرفك أنا وصالك ماندزك من خوام كردم دستم لك روجك لغل كحكيمة لبناي سنتر زور خريقوين إشارك تنها أوه هي قمان هبه إشاريك إتيابه تنها أو دير رأي بو مرقي إنجا براسي حق أوه قليه لدنياي مولوي من لديداري شعري كلاسيك دا إشارم بويا مولوي لادره ما بس تشي لادره هل نسي ناو نشاني بحثا كان مولوي لادان لكلاسيكو مثلا او نريتي شاعراني كك جناب تفرموت نو زوري كجر اما لا حامدي كاتبي شيخان ل خانقايتي والله دا حر شيخ وشيخ زاده لدايق وبا ابجدي نسيتي حتى بيريش كاتو توجن شيني كاتو تو باب جديد سير مولوي معناه مولا برده صار قرز نبوه تابلي مولوي قرز نبوه مولوي دوسي شدهب وك يكم دان نيشتو وكو صنعت شاعر به اها نيت بين يا شعر يا انوسم صنعت كاريبكا كاو ايشي صنعته ايشي اوي لا ابجد يا دوزينا وايشي هالتنينو لا بردنو كم كردنو إيشي صنعته دوام هرنق اوه دياردي شانازي كردن بخوه هر شاعر يقابيني لدواي نالي وحتى الشاعر وكي واجه هر هيجنية كشي كي باسي چونك شانازي كردن مرجق ولا مرجقاني شعري كلاسيكيين خوان شانازي ببرهمي خوه وناك عمولي بأبجدي إيشي بو دياري نخردوين وابزانم هي هيني دياري كردوه شيخ علي كسي قمري نازان ميشي كان نادر شيخ علي
ابجديك دياري كردو هرزوري ضعيف شعرك بس بو انور قليك ني كردو هي جاما مگر ال يا بدوزريتو اجينا من شقنابم امسر اوسري او ديوانو شعر بلاونا كراو كاني شو اواني بدرو هاتون تناو ديوانك نمبيني ودو دياردي شاناسي ناكا بادبي خويا او ادب قوري مثلا وكنا لي نايبل شعر خلقي كي دقات الشعر من بو ناسكي كي لقال كي الذي قد بتك دعوة على قال أو داعك مثلاً هرزوز شاعر شانازي حمو شاعر سالم محبي أم أوناك بوزقية التنها لشوينك بو كويربوني تشاوكان يلا ما دام من كويربوم يتر شني زانستي هيج كسنات واني هالكات أسر كتابة كاني شي محمد وسيم وشي محمد جسيم وشيخي معاجر تنها لبيا توز بوني شانازي كردنية الله بگرین با چاوکانم چون که ایتر او چاوانه بالی او چاوانه لاپره او کتبانه حال نیاتو ایتر چاونی حالیاناتو تنها بلام اکره مثلا سالی مرگ لروی مثلا ایمه استر دسمان نگات پیوندی میران شیخان بگزادان مثلا دزنی سکانی همون رابردی خومن من لبرده سانیه جرو بحث و بدواده چون نبوه بخمه که جواتی یعنی زانستی مثلا کبرال زنکو ده حل راناس پیره باوه که به موره که و بشته که و به اجازه که و بچه او دز نوسانه مثلا ایسیش خلکی همه شانازی به زندانی کرنو سجن کرنی کاسیه تو دز نوسو شتکانی و اکا که اله نیه مثلا که اله نبه که اله کتبی که نیه که اله شتی که نیه نزانی بلا ما اوی واضحه شیوانکان اوانن او هشت پرچن باستا اما دریشترین غزلی مولوی بو عنبر خاتون که 27 کبل شعر من هبول ادم هلا پرای بخوین مو جناب چی پیویس کا ورافکی که باز له خوشویسی عنبر خاتون که فمه دلای دل و میل میلی لی میلی لیل کیل محرم و رازان خلوت خانی لیل لا نحل قی زلف عن بر بوی شو رنگ هام دمی جای تنگ الحد سرای سنگ پروانه مزار او آواد واستم ترجمه حالات پشیوی جستم عرض کر و لیلا وسط خموا چم و نموا دل و تموا دیوان کدیم بلی سج برزبی برزی بلی سج هر سات ست ترزبی دلی رأس بره چونکه دل تا کشتی که لناو جستی مروف ده که سربخو ایج اکا و سلطانی خویتی مسیری لگل عقلا جیایه هر او شوی نیش که پیگا قرسکی لای خوایجه چونکه ایما اکره لشتی که مانا دروب کن لناو دل ده درو و در نراو محرم یکی هی اویه مثلا ایما چندین گناه اکین لدموچاو مانا پیشانی ناین که کردو مانا بز مانا لین نمان کردو بس دل مان او قبول ناکا شو که اچی توا هر ساده مثلا دلشکان اکی بسیط چون که محرمی اسرار بوی خواستیری اوی شکا حتی لروحانی تو مثلا ایلا من ات الله بقلب سید بله بله یعنی علی تو محرمی رازکانی اشکرا و پنهانی اشکراوی لدنیا دا و پنهانوی لخلوت دا من تو راز بیارم که تو هاو دمو هاو نشین و هاو رازی اوانه بوی تو ترجمانی حالاتی منی تو برو پی بله عرضی که والحال وشه یکی بسیط ایوه بله دلیشم مرد یعنی دوائی تو دلیش اناجم بو ایف چه تا ایوه گویای جاری واحی راز بیار نای تو جاری وای هر لبینی عمره دا مترجمه که ناتو تو دلیل که ناتو تو کشتویان و سرخیشان با او کسی که نردویتی بینره تو بلام ام علی من تو دلم دلی دلو می میلی لیلی کیل تو کیلی بدمستی بعدی اوی و محرمی رازکانی تی و چندین جار زلفکانی زلفبان خوشکانی انبراسکانی حتونه تنم شو حالاتی منی دوای اوی با بیان که من که دوای او چین بسرات و بایی بیان کن یعنی بینره بولای انبر جوانم و هر طرز لیل ملاونا و چونکه ما صافه نیو و تو زهین که دلی سنگی سخت متاونا و
غاغويا مبيرد ان مبيرد و غام مواد ودم ايش درد و ايجا ايشي تن جيان جاي من ايجا الوايتو او شوندي ايمن سختي ايش درد بد حاليم لاي واي بيتو منزل قشت حاليم لاي و هر منزل داو هر راقو زردا هر دستي حسرد مداو سردا حتى ما وصبر لوي ليرما مولوي دالي سيري او حالته بك كتو اروي من سيدا كم بلا لشوين اكيد رام مولوي خوا سوين ادابوي ك على بو فصل فراق خاطر فرخاران بلا بلا بو ديايد ما يكتري ارا ارصد تاوان مجحد او دلا بلا بلا دفتر مجرب امسياتا يعني ما بس يويك فراق ودابران زور زور او اندا بر سوزو اوينا كخوا سوين دا لي خوش به ليرشا بو مرغو روشني عم برخاتون بو خوي ويناك كسيدي ابي كردوا مولوي ايشكي يعني تروانين ديار ديكي سيدة لمسألة شمكي دعايش ده طبعا دعاء شيء ذكرى ونزايك دعاء دعوة كردن نيابة تنها وكو يما بكتور الدعاء هو العبادة هن اللحظات هن هزي دعاك هزي قياندني دعاك وهزي إجابي خوا دياري دكن هن اللحظات هن مولوی پیوای دلشکان زویربون یکی که لو لحظانه که بخاری دعا حلمی دعا بزهی خواه اجولنه بزهی خواه اجولنه که اچه تسروه تپودوی دوکالو نزای اوساته شوین نوارینی کسی که نایتو ابا ما با یکی کمیش نایتو تو وره مره که زنی نایتو چنی زحمته انجا بوی علم مسئله دایک جاری پیشیش باسم که لطواوی تنی مولوی در در اکویتا و بلام همو جاره با مباشر نه اوی جی که لو لحظانه اسفاده ایله چون که باوگ باو جاره نتوانه بگات چینه تنککانی او هسته تابل وای جشون دیای تو مگر یعقوب باشه تنه که یعقوبی تقریبا ماکه که یعقوبیه تو نا او شعره مولوی علیه اینجا لیرش دا علیه خون به هر حال خمی تنیایی اول لبه ام دا یعنی لیرش دا خون نویستی امادهی هیلای مولوی بد حالی بون نا حالی بونی خوی پشو حالی خوی به هر جه قیناکا مثلا لشوینه که علیه خمی اوامنیه که من لجدائیه اتلیمه و خمی تنیایی تومه خمی تنیابونی تومه تو حیفه تنیابیت من به هر حال لجدائیه بجدیشتیم خمی خوامنیه و خمی تنیایی تومه و ایش یکی که لو شعرانه مولوی لزمانه زور دسیه و لچینه تنککانی وشه هر یعنی زور ساده لهورم یکا بلام که بیل معنا و هیجانی او ساته که تو زور گوره براسی و بویه لأولی شعره که علی دلی دل و می حتی اخیر یو شعره او میه تأثیری هی او دل برناده تا اخیر مست مست همو دیرکی بمستیه بینید او شعره همو دیرکی او شعره بمستیه بینید اینجا لحل جارنی وشا که ایده تپال حتی هنریکی کلاسیک هی مثلا ردیف دروس کردنی وشا ده مثلا مولوی جاری وای ارکی شعریتی سپاردو به یک پیت یک پیت بله به یک پیت ارکی شعریتی دروست کردو لوی لشعری او لعنه بعضش او لعنشته که وای لشعره کرد یعنی عشقی زمانه براسی او زمانه خود زمانه وی کردو افرمه چشن موینون منزل به توبو به هوشم خوبو رازبو دروبو گاتی کلمه کر چنی دردی ویش فردی هم فردش چنی فردی ویش مواد فیداش بام یا جای شیرینن گزرگای او شوخ زلف انبرینن جبالای ای سنگ پا آور دوا برقی ناز جروی او شنگ کردوا جو جا سوسگاوا بو خدنگوا دل تلنا وزام هزار رنگوا لشعری لو یاری کرنی به
تێکەڵ مەکەر فەرد و فەردا و فەردی وێش و هاو فەردی وێش ڕێگە بۆ ئێمە کاتەوە کە ئەو شێعرە دوای ئەو ئیقتیباسی لە ژیانی فەرهاد وەرگرتوێ، چونکە ئەڵێ تێکەڵی ئەکرد، یعنی فەردی هاو فەردێکی خۆی تێکەڵا کرد وەلەوە ئەچێ فەردی فەرهادی تێکەڵ کردوێ. ئەم لە بینی وشەکە زۆر سەیرە، فەرد و هاو فەرد و فەرهاد نزیکن لە یەکەوە، چونکە شیرینەکەیش گومانمان تەقریبەن زیاترە با بۆ ئەوە کە ئەوە لاوانەوەیەکی فەرهادی بێ، پێچەوانە کرابێتەوە بۆ شیرینی خۆی مەولەوی هێنابێتی تێکەڵی ئەکرد، ینی ئەوەی ئەوی تێکەڵی شینەکەی خۆی کردەوە عادەت و نەریتە لای مەولەوی هەیە شعری هاوفەردەکانی یا بۆچوونی هاوفەردەکانی هاو مەجلیسەکانی تێکەڵی شعری خۆیەکە. ئەوە جاڵێ لەو سەربەرزەوە لەو جاسووزگاوە دیارە کێوی بێستوونیش بەرز و ئەوانەیە لەوە چێ ئەوە مەشێدێکی فەرهادی بێ هاتبێتە ناو شعرەکە. تەماسەجە باڵای ئەی سنگ ئە پا ئاوەوە بەڵقەی ناز جەڕووی هەتا لە شوێنی تاڵێ هیچ کەس نەوە چۆ وە فەرهاد بەڵێشیری نژنەڕووی سنگ سندەن کردن لەک ڕێزان دەست بۆوەرجێ شعرێکی مەلکە جوانڕۆوی ئەوە شعری ئەو کابرایەیە کە هەم مەولەوی هێناویەتی دیسان ئەو من لە شەریعەتی مەیلەکە هەموو شعرەکانم هێناوە، مەولەوی هێناویەتی، خانای قوبادی هێناویەتی، هەر یەک بە جۆرێ ئیقتیباسی کردووە لەو مەسەلەی پەیکەرتاشینی فەرهاد بۆ شیری. زۆر باشە جەنای مەمەسا فەرمێ جەو سەردەشتەوە گوڵاو ڕێزان کرد سارا بۆی عەنبەر سارا هەرزان کرد چۆگە جەلای جام جەبهەی جەماڵدا بەرگەشتی وە بەخت بەدری کەماڵدا چێگە حوقەی ڕاست شیرین کردەوە تامی تاڵی دەرد دووری بەردەوە گوزەرگەی جیلوەی لەیل بێ حەد بەو تەرز زایەڵەی مەجنون جەعەد ڕەت بەو تەرز چۆن کەرون تەقدیر پەی سەرکاری تۆ نە تۆ بژنەوی نە دۆزداری تۆ. ئەوە یەکێکە لەو شێرانەی کە من نەمزانی لەو دڵی دڵ بە مەیلایە بیرم چوو بوویەوە مۆبایلەکەم دەرهێنا ئەنبەر لێرە دا ئەنێ چۆ وەزیفەیەکی پێ ئەیە چێگە ئەڵێ کە قسەی ئەکرد کە حوقەی دەمی ئەکردەوە ددانی ڕازی شیرین و شەکەرباری ئینەکرد تامی سەفرا و دەرد و تاڵی ئێرەمی ئەبردەوە ئەمە لێرە لە دنیاە لە دنیاە بەڵێ ئەی لەوێ چۆگە چۆگە جەلای جام جەبهەی جەماڵدا ئافرەت کە زڵف و چاو و برۆ و ڕوومەت و دەموچاوی خزمە دەکا یا دەستی بۆ بەێنێتەوە مویە هەڵەگرێشتێ لا ئەبا ئەڵێ ئەو خەریک بوونەی ئەو شانسی بە هەدەرکەوتنەوەی مانگیاوە لێرە ئەمە هەم لە ڕووی ڕەوانبێژیەوە حوسنە تالی لە بڵێن جوانی باییس لە ڕووی بەلاغەوە بەڵام لە ڕووەکەی ترەوە لە ڕوە ئامادەی ئەنبەر کە لێرە ئەمە وەزیفەتی لەوێ ئەوە وەزیفەتی بەو جۆرە ینی ئەڵێ دەرکەوتنەوەی تەڵەنم هاوکێشە شەمسیە لێرە زەوی بە دەوری خۆرا و هاتنی ما وڵێ ئەوە ئەنبەرە دەستکاری دەموچاوی ەکە لەوێ لەوێ کە دەست بە زڵف و دەموچاویانێ زۆلفی لاەیە ئەوە شانسێگەی بە مانگە لێواتە پەیوەندی و خۆشەویستی مەولەی بۆ ئەمبەر پەیوەندیەکی ئەبەدی بووە ئەنی ئەوە نییە ئەڵێ کە بۆن منە زۆر جار قسەیەک هەیە لە کوردالێ لەگە ڕێزماڵێ مانگا مرد و دۆبڕایان بۆن منە تازەهات و کۆنە خەڵاتە ئەم پەیمانەکەی تا مەرگی ژنیە ئێمە زۆر جار پەیمانمان تا مەرگە مەرگی مەولەوی خۆی نانا هەر لەگەڵ ئەنبەر ئەمەسە منی تۆ قسەیەکەین حرەکەیتێکی سیاسی دەست پێەکەین مععادەکەین ئەڵین تا مەرگ تا پەتەکە ئەم نا ئەم نەک تا پەتەکە ئەم تا بەردەم خوا تا عرش تا ئەو دنیا تا جارێکی کە زین و زین و بوونەوە اینجا بۆچی مەسەن هێزی سروش هێزێکی لە بن نەهات و ترە مەسەن تۆ تەسەور ناکەی ئاوی زەڵم لە بەردەم تا کۆتایی بێ ئەشێ کۆتایی بێ بەس تەسەور ناکەیسە بچیتە سەر چاوی زەڵم بڵێ ئەم ئاوە نامێنێ بۆیە مەولەوی هەوڵ ئەیە لەم شیوەنەدا لە ڕێگای کەونەوە لە ڕێگای ئاسمان و زەویەوە ئەنبەر بە نەمری بهێڵێتەوە چۆن لەوێ لە باخەوانەکان ناشتی لێرەیش لە ئاسمان ها پیشانوانەیاتەوە دەمو چاوەگەی لە ڕێگەی بەرگەشتی بەدری کەماڵیانی چواردە بێ نوقسان کاتێک کە تەواو پڕەبێتەوە شانسی گەڕانەوەکەی ئەبەسێتەوە بە بوونی ئەنبەرەوە ڕاستی جوانی باعیسە زۆر جوان بەڵێ بەڵێ ئەگەر مەحوی بە دیدێکی تۆزێ خەفەت بارانە ئەڵێ
بەوەم زانی لە باغدا چقلی گوڵ هەڵچەقیە داوێنی بەڵا کە لێرە من لە سینەمدا برینی نەشتەری برینی دەشێت، بەڵا بەڵام مەولەوی دوورتر ئەو لە قیامەتە بە حساب لە بەهشت وەکو حۆریەک خۆی حازر ڕازێنێتەوە و خۆی ئارایزەدا بۆ مەولەوی، لێرە خۆی ئەم خۆجوانکردنە لە مانگی چواردەی تابانە خۆی نمایانەکە خۆی ئەنوێنێتەوە جارێکی تر. کەواتە ئەنبەر شەو و ڕۆژ لای مەولەوی وجودی هەیە و بەڵام لە شێوەی مانگایە. من نازانم تا ینی تا کەی تەمەن مەسەلەن لە دوای غەریزەکانمەوە ڕێگە ئەیە بچمەوە سەر مەولەوی، تا بزانم ڕابەکانم تاکوێ هەڵ ئەوەشێنمەوە، ئەوە نازانم. ینی ئەگەر مەرگ تەمەن، چونکە مەولەوی بەلانی کەمەوە لە 70 ساڵیشدا ئەم شێعرانەی نووسی بێ، وانە و ساڵی ژەڵێن بێعەن بەر ژیاوە. هەرچە من ئەوە حەزم لە ژمارە نییە، چونکە من کە نەمتوانی ساخی کەمەوە هەر نەیڵێن باشڕاستی، بەڵام بە ئەگەر و بە گریمانە کەسە لە 70 ساڵیا نازانم ئەمە غەریزەیە، ئەمە غەریزەکە ڕۆحیە. ئەنی عەجیبت لێیە ئینسانێک ئاواژن خۆشەویست بێ، چونکە لەو تەمەنایەمە کە سەیری دایکان و باوکانمانەکەین، کە سەیری نەنک و باوەکانمانەکەین، جۆرێ لە تەنانە تانە و تەشەر و ڕابردوهێنانەوە پێش چاو ئەوانەیش دروستە بێ، بەڵام مەولەوی ئەزمونێکی ئیتر لەوەچە بە ئاگاش بوو یەکەمە ئەزمونێکی ئەدەبی عرفانی ئەخاتەوە، چونکە نەگلەوە ئەچێ دڵنیام، چونکە لە نامەکانیا کە شێعرێک ئەزانێ خۆی ئەزانێ کام شێعری بەخۆتە مەولەوی خۆی کە نامە فارسیەکانی ئەخوێنیتەوە بۆ فلان و بۆ فلان. ئەڵێ ئەوە چوار پێم شێرم بۆ ناردووی هاواروە ماڵم، ئەڵێ بنێرە با فلان کەس بێ بۆت بخوێنێتەوە. ئەوەندە بەهێزنی مەولەوی خۆی بە ئاگاوە بەڕاستی، دەستی بۆ دین بردووە، دەستی بۆ تەسەوف بردووە، دەستی بۆ زمانی مەسەبەر لەوەی کۆتا بۆ کۆڵێ بەشی ئەم شارە درێژەکە بخێنمەوە. هەمیشە لە ژیانی عاریف و زانایانی ئێمەیە دەگوترێ بە عشقێکی مەجازی و دنیایی و دڵداریانەیە ڕۆشتوون ئینجا گەشتونەتە پلەبەرزەکانی عشقی حەقیقی، گەشتونەتە خواناسی، گەشتونەتە عیرفان، گەشتونەتە ئەوەی کەتر چاوی بەسیرەت و چاوی دڵیانەوەی کە مەولەی ئەڵێ زیای بینایی نووری چەمانم کراوەتەوە و ئیتر زانیویانەکە ئیتر ئەمان دەبێ ببنە ڕێبوارێکی ئامادە ساز و سوارچاکی ئەم مەیدانی کە بەرەو خواچێ. بۆ منە لە نالیا کەسێکمان هەیە لە شاعیرانی ترا هەیە کە بۆ منە وەلی دێوانە شەمی هەبووە، نالی هەی بووە، هەتا دەگوتێ مەولەی کەواتە عەنبەر دەزگر و وەکوڵێ ڕێنیشاندەر و ڕێگە ڕۆشنکردنەوەی مەولەوی بووە بەوەی کە گەیاندوێتی ئەو ئاستەی کە من پێم وایە مەولەوی یەکێکە لە خواناسترین شاعیرانی کورد کە مناجاتگەلێکی زۆر زۆر جوانی لەگەڵ خۆیان هەیە لە پێش وەسف و ستایشێکی خواکە اینجا دێ عیب و عارەکانی خۆی بەر پێش چاوەخە دەڵێ خوایە من هەر دڵم بە ڕەحم و بەبەزەی تۆ خۆشکەواتە ماسا عەنبەر ئەتوانین بڵێین ئەگەر عەنبەر هۆکاری ئەوە بووە کە مەولەوی بگاتە خاڵی حەقیقەت و عیرفان و خواناسی. ئەگەر بشێ قسەکان بەو جۆرە بکەم ئێمە ناتوانین، ینی ئەمە خۆی ئیشەکە خواییە، ینی هەر مەولەوی لە یەکێک لە شێعرەکانی ئەسڵەن بۆ خۆی دروستکردنی مرۆڤ عاشقبوونی ینی عاشقیە، یەکێک لە سیفە لەو ماکانەی کە خوا لە ڕێگەی عاشقەوە. بۆچی مەسەلەن تەنها و بێهەمتا وەحدەت مەوجوەرد پێی شناسایی زهورێوەت کرد، ینی خوا ئەگەر مرۆڤی دروستکردایە خوا نە ئابوودەی خۆ بە دێڕەکەی مەولەوی پێی شناسایی تەنها و بێهەمتا وەحدەتت مەوجوەرد، ینی تۆ لە تەنیایی خۆتا شەپۆل دەدا بە سیفاتی تەنیابوونی خوا، خۆ مەولەی بێ باوەڕ نییە. پێی شناسایی زهورێوەت کرد، دەرکەوتنێکت کرد، جا یا دەرکەوتنەکەی تەجەلای حەزرەتی مووسا داواکردنەکەی تور بوێ یا نەخێر، تۆ ئەگەر مرۆڤ دروست نەکەی دەیخۆ ئیتر تۆ کێ ئەتناسێ؟ ئەی تۆ مرۆڤ دروست نەکەی، ینی هەر مەوزوعەکە عشقە، عشقیش دوو جەمسەری ئەوێ،
ايتر يار خوايا هر كسي هي ب ب يعني تمرينك يعني اما خريكي تمرين كردني مولويز لرغي عن برا ولا انجا لا عارفاني زور زور توخ ام دوشته جيان نكراونتو چونك اگر جياو كردنو ام بي بشرك كاتم روف تجلاي خوا بو لسر زاويه ابي جيان نكيتو چونك جياو كردو كجيشتي بو يعني ام درفس كردو مثلا يعني ام بي بشرك او كاته جيان نكراونتو بويه سيدي الله تا حقيق نبو تا مجاز نبو حقيق نمبو حقيق بي مجاز تحقيق نمبو ار حقيقيا ار مجازيا دل هر عادلا بتو رازيا كجوانا يعني دبرواي من جيانا كدتو هر چون بيما عرفانيش بو خوي جيانا كدتو يعني هلا يبلين عرفاني مسيحي عرفاني بوزي عرفاني اسلامي عرفاني يعني بيما بيا نا بان اليم هلا يا چونك زوري قوا اليم خرافة لواش يعني ضلهينك على الزور. موسى شادي زور من ما هو برادراني جمع جبوه كان كاتي برنامج كمان حد تواب هو ليرشا امشي على جواني دوري ديارن كان صاحب نيشن توي درون وخار نيشي ونيشي وترشن نيشي ترشن هرشي بوينون شوي تو بيشن ضل وهتيتي حسرت داكيشن امشي على نازم ابي تريش معنا تواب نكل لو چه دو خلکات ما به سه خلک یک اوی که فریانا کوتین لو شاد جوانانی مولوی که بو هم بر خاتونی بوتون من پیم خوشم سه خلک به تو بدم تر ای باز لنا ورو کی شالکان که یا خود قصه تر دما والا من خواجان لطفی کرد لگل ما و رابرانی پیش خوم لدنیای مولوی او سفر و خوان جوانیان رازان بویا و حد لجنابي مرحوم العبد الكريم مدرس كهزار صلاة والرحم والرحمة بو قوري كدواني صالي عادي بو بداي لي برنيجا كم لو كان على عني تكليف يعني لو كر نمتو عني بشم بدم يعني وبو لي دارك اينك اي حفتي مدرس لا خوشويستي او انا من كخوانا ريقوم هاتم بين بهني اشد برد بيه هر هي او انا چونك اوي او دايننا او من زحمتكم كشا بكو بلي بيري شو سفريك الرازا وتو او كبير شو دو كبير شو من هنا ومن لسر دنيا مولوي دامنا و سباس اخواكم اوي كفريانا كوتين من لسي برغا همو دنيا مولوية همو لاينا بيون داركان لايني زعفي لايني تيالكيشي ورقرتني دوستي دشمني همو اوي كب پین پی برد به لهر سی برگی شریعتی میل آیا یکو دوی لبازارا نما به لواجه لجمال اتفانا به نازانم برگی سیشی چاپ هر خوانه را گتوانه بچه بی خوانه تو چاپ پوشیش نکال عیب و عارکان من با من بنیره تو سپاس کم ما و تو او بلیم که اگر کمو کریگ هبو اگر قصیگ لدروي بر يعني شو بيتا درو ولا توالي برنامج كا دايلي برن لها مو بينا راك انا كم هركس كا لهر شو انك منا هسكا كا توز بتعقد بو بي دايلي برن كم كنم تواني بزوز باش خدمتنا ما سنين زوز سباس تاع كم بيوا يستكوت نو كاري جوانت ان شاء الله لدات بعد يعني دكريا بمنا لسر جهاني مولوي زيات البروينو لا فركان يا ابو اركان تري شادي مولوي شاب دينو بخير سباس بله بینرانی عزیز و خوشویست سپاس سکی فرش بو ایوی عزیز و خوشویست که تام ساعت بینر من بون لدو بشی برنامه کمان دا قسم عن کل سر عن بریات و او شعرانی که تایبتن با عن برخاتونی خیزانی مولوی با امیدی اوی جی سود و رزامندی ایوی عزیز و خوشویست بو بیا تا به ایگشنم ایگتریش بخوای گورو مهربان تان اسپیرم خواه تان داریم